پارێزگای ئەنبار بکشێنێتەوە و کار بۆ کردنەوەی ڕێڕەوێک بکات کە تێیدا پێداویستی و خۆراک و هاوکاری پزیشکی بگەن نە فەللوجا ئاماژەیان بۆ ئەوە کردووە بڕیاری بە پارێزگاکردنی قەزاکان بڕیارێکی سیاسیە و مەبەست لێی دابەشکردن و چاندنی تۆوی دووبەرەکیە لە نێوان پێکاتەکانی عێراق ڕوونیشیان کردەوە کە خزاندنی سوپا بۆ نێو ناکۆچیە سیاسیەکان لە پێناو بەرژەوەندی حکومی بۆتە هەڕەشەیەک لەسەر ئاشتی کۆمەڵایەتی و پرەنسیپەکانی ئاساییش لە وڵاتەکەدا بهوی او باردوخی لانبار هاتو تا آراو تیدا برای عشایری عربی کرکوک عربی سنه کراون تا اماز لان حکمت و سپای عراق و بمبستی باگاه نانوی حکمت عراقی لا کنگریش روشناموانی دا عشایری عربی کرکوک بیاننامه چند را گیندو تیدا چند خاله چند خستر رو لو بیاننامه دا کل لان شیخ سادون فندی عبیدی و خندرهایوات چند خاله چه رشامیز لخود اگریتو پیامی که با حکمت عراقی وقف القصف العشوائی على المناطق السكنية والمدنية فورا وساندنی توبرانکنی ناوچه مدنکانی انبار لالاین سپای عراق و کشانوی سپای لانبار و فلوجه و رگه پیدن با عشایر و هزکانی پولیس با گرانوی سقام گیری گیاندنی فریاگوزاری و خوراک و پیداویستی پزیشی با انبار داوار لسجم عشایرکانی عربی دکن یک حلویز بن لبرانبر او رو داوانی انبار اگر حکومتکی مالیکی هری شکده سر انبار حلویستی عشایرکان زور تند دبید داوال لسجم لانکاندکین لجیهان و ولاتانی اسلامی و عربی و هولاتانی عراق رولی هاشتیانیان هبه لکوتایهنانی باردوخی انبار و فلوجه وحل العزم سلمیا و قبول المبادرات الوطنیه هل لکنگرکه دا صادو فندی بنا عشایری عربی کرکوک و مترسی پلانی حکومت عراقی خسرو کما بزلی چوسان نوی سنه عراقا حسیب حارس کنال آسمانی کرکوک دوای وی لەلایەن ئەنجومەنی وەزیرانی عێراق و بڕیار لەسەر بە پارێزگاکردنی خورمات و تەلەعفەر درا سیاسەتمەدار و ڕۆژنامەنووسان و خوێندکارانی شاری کەرکووک ڕای دەگەیەنن کە ئەو بڕیارە مەرامی سیاسی لە پشتەوەیە و بۆ چەندین جارە مالیکی قەیران و کێشە دروست دەکات و تەنیا مەبەستی ئەوەیە ئەجێندای کوتلەکەی خۆی جێبەجێ